الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف خلق الله محمد صلى الله عليه وسلم، وعلى آله وأصحابه ومن دعا بدعوته وسار على نهجه إلى يوم القيامة. بنراني بريز خوشويست صلاة ورحمة إخواتان لبيت. السلام عليكم ورحمة الله وبركاته. خوشويستانم لمانجي مبارك رمضان داين، مانجي لي خوشبوني خوايي، مانجي رزگار بون لآگير، مانجي بدسيناني رزامندي خوايي. بويا پيوستا ورده ورده دقيق تربين، چون که حتا و کنی لکوتایی من دی رمزان نزی که بینه و کاتکا تنگ دبیتا و کم دبیتا و مجال و فرصتا کن کم دبن. باید دبیت امش زیادتر حوال بین، زیادتر کار بکین، خو من زیادتر هیلاغ بکین، بو اوی زورترین اجر بدست بین. عزیزانم ایما خریک و من لیده ما ملک کردن من لغل رمزانه ساده ده بیتوا دیت و درواتیش گران کاری من تیاد دروز نبیت زنن با چون که برنامه من با دانه نوا. اگر هر کسی که من بریار بده لهر رمزانه که دواز لسی گناه بینید سی چاک زیاد بکل تمنی دا همانه 20 رمزان 30 رمزان 40 رمزانه بروجوه ورن بزن گناهی پیو اما حالی پیو اما نقصانی پیو اما پر نابو لچاکا همو هل سوکو تو ماملو جولکانی رنگ دانوی چاکا و چاکا کاریو حقیقتی پیامی رمضان نبو. بای زور من پیویستا ام خوندن و تازه ام تیگیش نورده ام حالی بون لم رمضان بم شوازه بید ابیت تنها بروجو بونو گیشتن بر رمضان بس نبید. بوی زنه یک ده فرمید استغفر الله دعوی لی خوشبون لخدا دکم لو تمنی که بسرم بردوا و عبادت و پرستشی شمتیا کردوا سیر نبی بلاتانو ده زنن بو وادالید دلیت دعوای لی خوشبون لخدا دکم استغفر الله دکم لو تمنی بسرم بردوا لعبادت و پرستش دا بلام ام عبادت و پرستش رنگ دانوی نبو لجیان ما کاریگری لسر دروس نکردوم گران کاری تیان کردوم نی کردوم تا کسی کی نوی پرورده و پینگیاندوم یا من تیای پینگیشتوم چون که حقیقتی ام عبادتان بو اویا پیمان بگینه تیمان بگینه گوره من بکات بالا من نشون ما بکات برازی نو بچاک و چاک کاری دا برنی لخراپ و تاوان و حالا بو یک کاریگری ام بیت تیمان ها بیت چند من عبادت کردو و کاریگری که من لخو من نبینی و كواتا چند من پیویس با استغفر الله ايا خوش ویستانم بو ویم عبادتانی كوائی من جامعه دین نویجا روجوا حج زکاة هر عبادتی ترا چوار چوی اکی وشک ور نگری تنها حرکات اگ نبی تنها جوله اگ نبی تنها وطنی چند کلمات اگ نبی ابی رنگ دانوی لجیان مانا هبیت وحقيقتي هبيت يعني يبيم عبادتا فيرم بكات هستيكي دين داراني هست بچاو ديري خوايو كار كردني چاكو دور كرنا ولا خرابة لمنا دروز بكا لمقابلي شار رنگ دانويكي شارستانياني حزاري زور جوان لمنا دروز بكات قسکانم هلسو کوتم ماملم کارو کردوم پیوندیکانم لگل دورو برم دا رنگ دانوی گوری دینکم بیت ازانن زورک لو ولاتانا هوکاری مسلمان بونیان بازرگان مسلمان کان بون چون که رنگ دانوی دینکیان
لرازگوییان لما ملدا لفیل نکردنا لغش نکردنا لنخواردنی ما فی برانبرا اما گرانکاری لبرانبرا دروس کردوا و هموی چیه وایلتو کردوا اتوانی انفیال لمن بکیتو نتکرد اتوانیت ام مالی من بخویتو نتخوارد اتوانی دروم لگل بکیتو نتکرد دینکم ئەم هەڵوێستانە ئەم مامەڵانە زۆرێک لە وڵاتان ئەمە هۆکاری بووە هەر بەم سەردان و تیجارەت و بازرگانیەتیە پەیامەخواییەکان گەییوە ئایا ئەمڕۆ لە منیشە هەیە پێویستە ئەم پرسیاری هەرێکێک لە خۆمان بکەین هەتا وەکو نێبزانین کاریگەریە شارستانیەتیەکانی ئێمە ئاینە لەسەر من چەندە چونکە بەڕێزان ئیسلام یەک پارچەیە وەکو چۆن لاشە ناتوانی دەستی لێ بکەیتەوە بە تەنیا بڵێ ئەمە لاشەیە قاچی لێ بکەیتەوە ئیسلامیش ناتوانی بەشێکی بێنی بڵێ ئەمە ئیسلامە هەموو ئەوێ بە یەکەوە بێت ئەبێ کار لەسەر هەموو بوارەکانی بکەی بە عەقڵێکی کراوەوە بە مامەڵەیەکی واقیعیانە بە ڕەنگدانەوەیەکی جوانەمە لە ژیانی ڕۆژانەمانە دروست بێت ئێمە خەریکین وەکو ئەو مولیده من لیدیت دنگی هیا دادیر ساوا فر فر دکات بلان برهمینیا کاربان ادا ازانه نو چیه قطعی تیایه اما ایمش قطعی تیایه لنیوان خو منو دینه که من بین نیلین چون که هر کاتی من هل گری ام پیام بو ما بیر رنگ دانوکی تیشککی روشناییکی آراستکی خلکی بی بینیت ڕەنگدانەوەی حەقیقەتی ئەم دینام ئەبێت لە دەستما دەرکەوێت کە ستەم نەکات کە ئازاری خەڵک نەدا کە ماڵی خەڵک نەخوا لە چاوما لە گوێما لە هەموو ئەندامەکانما ئایا هەر بەڕاست وایە لای من ئەگەر وانیە ئەم ڕەمەزانە فرسەتی گۆڕانکاریە لە خۆماندا دەبێ وابێت ئەوە ئێمەی ئێشتا نەگەیشتوینێتەوە ئاست و پلەیە بۆیە زۆر گرنگە کاری جددی لەسەر بکەین ئێمە خەریکە شتەکانمان لێ تێکەچێت زۆرجار سونەتەکانمان داوە بەسەر ئەمرەکاندا زۆر زۆر گرنگی دەدەین بە تەراویح کە شتێکی چاکە و شتێکی باشە بەڵام لەگەڵەوەدا زۆر خراپین لەگەڵ دراوسێدا دەیەوە نیە پرسیارەک لێ لە پێغەمبەری خوا سەلی الله علیه وسلم دەربارەی ئافرەتێک کە ئەمە ئافرەتە بە ڕۆژا بە ڕۆژوو دەبێت و بە شەویشا شەو نوێژە کات بەڵام ئازاری دراوسەکانی دەدات پێغەمبەر سەلی الله علیه وسلم فەرمێ هیە فی النار ئەوە لە ئاگردایە چونکە دەبێ ڕەنگدانەوەی ئەم دینە لە ژیانی ڕۆژانەمانە ڕەنگ بداتەوە هەمانە لە ڕەمەزانە نوێژ دەکات بە ڕۆژوو دەبێ کە ڕەمەزان تەواو بووی تر واز لە نوێژ دێنێ و خواحافیزی لێ دەکات بۆ ئەم دینە تەنها بۆ ڕەمەزان هاتووە ئەم عیبادەت و پەرستش و خواپەرستی تەنها لە ڕەمەزاندایە ئەمە تێڕوانینە هەڵەکەیە بۆیە زۆر گرنگە دەبێ کاری لەسەر بکەین خەریکین حاڵەتێکمان بۆ دروستە بێ هەر هەمومان ئەڵێ من ماتە سائیمەن هەر کەسێ بەوە ڕۆژوێتی مرد ئەوە خێرەکەیەتی ئەوە خێرەکەیەتی ئەوە خێرەکەیەتی تەواوە ئەی من ماتە عامیلەن ئەگەر کەسێ مرد و خەریکی بەدەستهێنانی پارەی حەڵاڵ بوو پارەی حەڵاڵ بۆ ماڵ و خێزانەکەی ئێخۆ ئەمەیان خێری زۆرترە خۆ ئەمەیان گەورەترە دینی ئێمە دینێک نییە تەنها باس لە قیامەت کات دینێک نییە تەنها مژدەی بەهەشتی ئەولامان پێ بدا پێش ئەوەی باس لە بەهەشتی ئەولا بێت جێبەجێکردنی جوانی و ئاینە لەم دنیایەدا بەهەشتێکت بۆ خولقێنێ وەرە بیهێنە لە پێش شاوت کەسێک دزی نەکات کەسێک فێڵ نەکات کەسێک درۆ نەکا کەسێک خیانەت نەکا کەسێ ڕاستگۆ بێ کەسێ ئەمین بێ کەسێ خزمەتگوزار بێت ئەمە ناونیشان و ڕەنگدانەوەی ئەم دینەیە کە داوا لە ئێماکەدا لێرە ئایا لە منە هەیە خاڵێکی تر خەریکە عیبادەتەکانمان نەبێتە مەوسیمی بە ڕۆژا بە ڕۆژووین بە شەوا شەڕەکەین تەقوا و قورئان خوێندنمان هەیە لە ڕەمەزاندا کە ڕەمەزان ڕۆیتر قورئانەکە داخێنەوە هەتا وەکو نێ
كوتايكي بويا جرينجا بزانين ايما لكام جورياني لكام جورياني تيجيشتوين لي اگر تيجيشتوين رمضان بيمان دليت خيراكا فرصتت لبردستايا مراجعي خود بكروا قران كاري لخوتا دروز بكا ناكري من بروم رمضان دليت ناكري من برومو تونتواني خوال خود رازيك ناكري من طوابمو تونتواني وازل تاوانو هلا كارد بيني ناكري من طوابمو تونتواني خود برازيني تو بكومل كردويتي جوان كرنق دانوي حقيقته ناخي شد بي لدواي من اشبيته وديار بيت خدايا رمضانك من بنسيبك أما صفاتك عني بيت عقل وفكرك يجبد بإهما كرنق دانوي أو رمضان بيت بو أوي هردو لامان إهما والرمضان شان تزيب يكتري وبكين دل بيكتري خوش بكين بموقع وسات وكاتي خوبا كردنوا برزبونوا قوربون روحاني لنا خادروس بون بقدر بشي همو يان زمانكا چونك رمضان شاحينيا ايمان من تقوى من عبادت من اقل فكر من شحن دكاتوا دبيت بشي يان زمانكا بكات خواهي بخاطري قوري خوت عظمتي خوت ذو الجلال خوت لحقيقة دي مقصد مبستي رمضان حالي من بكيت وإيمش كسانك بين جيب جي كاركي واقعي أو دعوة كاري ومبست جواناني رمضان بين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.